بارودۆخی تەندروستی پێنجوێن لە ڕووی کۆرۆناوە ئارامێکی بەخۆوە بینیوە بە تایبەتی لە 24 ساعتی ڕابردووە بۆ پێی کە پشکنینێکی زۆر ئەنجامە درێ بۆ هاوڵاتیان، بەڵام ڕێژەیەکی زۆر کەم لەو حاڵەتانە پۆزەتیڤ دەرەچن و خۆشبەختانە زۆربەی زۆری ئەو حاڵەتانەشی کە پۆزەتیڤ دەرەچن تەنانەت بە حاڵەتە کۆنەکانیشەوە باری تەندروستیان زۆر جێگیرە. ئەتوانم بڵێم زۆرمەیان هیچ نیشانەیەکی نییە، بەڵام بە کۆی گشتی ڕێژەی توشبووان لە پێنجوێن لە یەکەم ڕۆژی شەپۆلی دووەمەوە تا ئێستا 100 حاڵەتمان هەیە کە لەم 100 حاڵەتە 25 حاڵەتیان بەتەواوی چاک بوونەتەوە. ڕێژەیەکی تری زۆری ئەوانە کە بە یۆری ڕێککەوتنێک لە بینی نەخۆشخانەی گشتی پێنجوێن و سەنتەرەکانی چارەسەرکردن لە سلێمانی ڕێککەوتن دەسەرەوەی کە و حاڵەتانی کە هیچ نیشانەیشیان نییە و بەرکەوتەشیان نییە و باری تەندروستیان زۆر زۆر جێگیرە لە ماڵەوە بە ڕێکاری تند چاودێری بکرێن، کەرەنتین بکرێن لە ماڵەوە و هەر حاڵەتێکی نەخوازار ڕوویا بۆ نمونە ئەخباری تەندروستی یەکێکیان تێک چوویان پێویستی بە چارەسەری هەبێت لە نەخۆشخانەی گشتی پێنجوێن هەڵەسینەوە.